ئەمە ساتی دزینی ئۆتۆمبێلی هاووڵاتییەکی باشووری کوردستانە لە لەندەنی پایتەختی بەریتانیا. سادیق سندی کە خاوەنی ئۆتۆمبێلە دزراوەکەیە، زۆر خەفەتبار نییە و ئێستا ئۆتۆمبێلێکی دیکەی هەیە، چونکە بیمەی بۆ ئۆتۆمبێلەکەی کردبوو. وەک خۆشی دەڵێت دوای دزینی ئۆتۆمبێلی یەکەمی قەرەبووی بە زیادەوە بۆ کراوە. تامین تشتكي باشا تامين مهبي البريطانيا مصالي 1000 باوند دانا و 1200 دولار هي صالي سيارة ما دزين حقي سيارة من سي دفتر مين سي دفتر ونيل دانا تامين قلا باشا تامين الكردستاني وبت تشتك باشا فقير هوجي نمردي نابتن ويسي قولي اويش هاولاتي كي ديكي باشوري كردستانو دانشتوی لەندەنە. ئەو ئۆتۆمبێلێکی گرانبەهای هەیە و بەم ئۆتۆمبێلە تووشی ڕووداوی هاتووچۆ بووە و بۆ چاکردنەوەشی خەرجیەکی زۆری ویستووە. بەڵام لەبەر ئەوەی بیمەی بۆ ئۆتۆمبێلەکەی کردووە، کۆمپانیای بیمە تێچووی چاکردنەوەی لە ئەستۆ گرتووە. دەعمەل ڤێرێبی ئەفدرەبی وەختە دەعم کری ئەف ڕەخیهانەی بی و ڤێرێ پشتێ بی بە چونکی من ئینشورانس هەبی تشتێک سەر من تەکلیفە نەکرد. ئینشورانس های دیتر اوانا تامین اوانا پاره دان نرخی ام اوتومبیل نزیکی 14 با 15 دفتر دلار ده بیت کاتی کاگویسی تو شیرودای هاتو چوبو تیچو چاکر نوی اوتومبیل که نزیکی 2 دفتر و نی دلار بو بالا من بر اوی کاگویسی و او کسی برانبری شی که تو شیرودای هاتو چوبو هر دو کم بیمه ان هبو هیچ کمی کن هیچ پاره کن خرج نکرد با چاکر نوی اوتومبیل کنیان بەڵام ئەگەر ئەمە لە وڵاتێک بێت کە سیستەمی بیمەی تێدا نەبێت یا خود لە کوردستان بێت ڕەنگە خاطر خاترێنە و خزم خزمێنەی تێ بکەوێت و یەکێکیان مافی بخورێت بۆیە هەبوونی سیستەمی بیمە لە کوردستان زۆر گرنگە نزیکەی 50 کۆمپانیای گەورەی بیمەی ئۆتۆمبێل لە بەریتانیا هەن ئەمە جگە لە چەندین نووسینگە کە بیمەی ئۆتۆمبێل بۆ هاوڵاتیان دەکەنەوە نرخی بیمه اوتومبیل لە بەریتانیا بە جوێرەی جۆری بیمەکە و جۆری ئۆتۆمبێلەکە جیاوازیان هەیە. درۆڤان ئیمادەتدین، کوردستان 24